12ی مانگی پێنج، مانگی مەی، و ئەمڕۆ لە سەر ئاستی جیهان وەک ڕۆژی سەلامەتی خۆر، با بڵێین ڕووەکەکان دەستنیشان کراوە. بێگومان دەزانن بەشێک لە ڕووەکەکان وا هەیە کە مرۆڤ دواتر وەک خۆراک بەکاری هێنێت، بەشێکیشان تەنیا وا هەیە لە ئیکۆسیستەم و ژینگەی مرۆڤ بوونیان هەیە و بێگومان کارەکاتە سەر سەلامەتی ئەو ژینگەی کە لە کۆتاییا مرۆڤ تیایا دەژی. کاتە زۆر زۆر گرنگە بابەتی سەلامەت و تەندروستی مرۆڤەکان ڕچاو بکرێت و هەوڵی بۆ بدرێت. لە ئەم بەشەی بەرنامەکەمان ئەمانەوێت قسە لەسەر ئەوە بکەین ئەم هەنگاوانە بۆ پاراستنی مرۆڤەکان، بۆ بە سەلامەت هێشتنیان کامانەیە. کۆمەڵێک بابەت لە ئێستای وەک قڕکەرەکان ئەمانە بەکاردێت کە هەم بۆ سەلامەتی ڕوەکەکە لەوانەیە باش نەبێت هەم بۆ ژینگەکە باش نەبێت. کاتە چی بکرێت هەنگاوێکی ژینگەدۆستانە بگرێتە بەر بۆ پاراستنی ئەم گیانلەبەرانە. لەسەر ئەم بابەتە دوێن بە میواندارێتی زۆر بەڕێز عەلی حامید کە بەڕێزیان ئەندازیاری کشتوکاڵن لە بەڕێوەبەرایەتی باخچەکە. کاک عەلی زۆر زۆر بەخێر بێی. بەیانی باش زۆر بەخێر بێی کاک عەلی سەرچاومان. کاتێک باسی سەلامەت ئەکرێت زۆر جار لانەی خەیاڵەکان تەنیا بەرەو مرۆڤەکان یان ئاژەڵەکان بچێت. لانەیە ڕووەکەکان بە حوکمی ئەوەی کە هیچ دەنگێکیان لێ نایەت هەر بۆیە بابەتی سەلامەتیان زۆر باسی لێ نەکرێت تەنیا ئەو ڕووەکانەش زۆر لەوانەیە بابەتی سەلامەتیان گرنگ بێت کە مرۆڤ بەکاریان نایەنێت بەڵام ڕۆژێکی بۆ دەستنیشان کراوە پێم خۆشە بەڕێزت باس لەسەر بەرفراوانی ئەم بابەتە بکەیت و لەسەر گرنگی سەلامەتی ڕووەک بکەیت. زۆر سپاس. سپاس بۆ تەوەرەکەتان. ئەمڕۆ وەکو دوانزەی پێنج کە دانراوە وەک ڕۆژێکی جیهانی بۆ پارێزگاکردنی ڕووەکەکان، ئیتر ڕووەکەکان خۆراکی بن یان ژینگەیەکان بن، واتە ئەو ڕووەکانەی کە بۆ بەکارهێنانی ڕۆژانەی مرۆڤەکان یان ئاژەڵەکان بەکارێت یاخود بۆ ئەوانە بەکارێت کە پارێزگاری لە ژینگەکەمان بکەن. لە هەردوو لایەنەکان ئەم ڕۆژەیان بۆ دانراوە کە ئەم ڕۆژە وەکو دەستەی ژینگەی جیهانی کە لە ساڵی 978 تا پشتگیریان کرد بۆ دەستەی پارێزگاری ڕووەکانی ئەمریکا کە ئەو ڕۆژەیان دانا. مەبەست لەم ڕۆژە ئەوە بوو پارێزگاریکردن یاخود چالاکی ئەنجامدانی ئەو چالاکیانەی کە وا بکات پارێزگاری لەو ڕووەکانە بکات کە مرۆڤەکان یاخود ئاژەڵەکان ئیعتیمادیان لەسەر دەکەن بۆ بەردەوامبوونی ژیانیان، چونکە ئەگەر بێینە سەر ڕووەکەکان، ئەو ڕووەکانەی کە بۆ خواردن بەکاریێن مرۆڤەکانیش دەتوانن بەکاری بێنن و هەندێک ئاژەڵیش دەتوانین بەکاری بێنین. ڕووەکەکانی تریش بگرین لە ڕووی ژینگەوە دابینکردنی ئۆکسجینە، دابینکردنی کەش و هەوایەکی ئارامە، فێنکتنی ناو ئەو بیئەیە یاخود ئەو کۆمەڵگایە کە مرۆڤەکانی تێدا ئەژی. پاک و خاوێن کردنی ژینگە و هەوا. بالضبط ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی وا بکا ڕۆژێک بۆ دانرێت یاخود پارێزگاری لەو ڕووەکانە بکەین بۆ مانەوەی مرۆڤەکان، بۆ مانەوەی ئاژەڵەکان لەسەر ڕووی زەویدا. باشە کەواتە پێمان بڵێ کاک عەلی بە چ ڕووەکێک ئەوترێت ڕووەکی تەندروست؟ ئەو ڕووەکە تەندروستانەی کە ئیتر پێیان ئەڵێن ڕووەکە تەندروستەکان ئەبێ چ تایبەتمەندییەکیان هەبێ؟ کاتێک ئێمە بە ڕووەکێک ئەوترێت تەندروست کە بە کەڵکی خواردن بێت، واتە نە لە ڕووی بایلۆجییەوە پیس بووبێت، نە لە ڕووی کیمیاییەوە پیس بووبێت و نە لە ڕووی ژینگەشەوە پیس بووبێت کە دەستی مرۆڤ پێی بگات. ئەو ڕووەکانە بەو ڕووەکانە دەوترێت کاتێک بەکار بێنە بۆ خواردن یاخود بۆ ژیانی ڕۆژانەمان دەتوانین بۆ ڕووەکانە بوترێت ڕووەکێکی تەندروست پشتی بێ بەستین لە ڕۆژانە دەتوانین زۆر بەکاری باش بێنین. جا ئێستا گەورەترین مەترسیەکان لەسەر ئەم سەلامەتی ڕووەکانە کامانەیە؟ چ ئەوەی کە لە خودی ژینگەیا هەیە چ ئەوەی کە دەستی مرۆڤی تیایە؟ زۆر تا وەکو هۆکارەکان باس کەین چەند هۆکارێکمان هەیە هۆکارمان هەیە سروشتین یانی دەسەڵاتی مرۆڤی تیا نیە وەکو ئاگر کەوتنەوە وەکو جاری وایە لافاوێکە تۆفانێکە وشک بوونێکە بۆ نە نەخۆشیەکە ئافەیەکە لە شوێنێک ئەیە دەبێتەوە لە ناوچونی ئەو ڕوەکە ئیتر ڕوەکەکە بۆ مەبەستی خواردن بەکاربێ یاخود لایەنە ژینگەکەی بێت لایەنی تریشمان هەیە دەستی مرۆڤ کە پێی ئەگا کە ئەمە پێوترێت لایەنە غەیر سروشتیەکەی بڕینەوەیە سووتاندنە بە دەستی خۆی، بۆ نموونە بەکارهێنانێتی بۆ پێداویستەکانی ژیانی، بە مەرجێک کاتێک کە بۆ نموونە دارێک یا دارستانێک کە ئەو دارانەی کە بەکاردێت بۆ پێداویستەکانی ژیانی مرۆڤ، سیستەمی ژیانی وایە، سیستەمی دەستەی ژینگەوی وایە کاتێک ئەو دارانەی کە بەکاردێن گەشتۆتە ئەو تەمەنە پێویستە لە تەنیشت دارەکەوە داری تر بڕوێن بۆی کاتێک ئەم دارە بەکارێن دارێک تر تەعویزی ئەو دارە بکاتەوە بۆ کەش و هەوای ئەو شوێنە ئەمە لە ڕووی مرۆڤ لە ڕووی ئەوەی کە ئەو هۆکارانەی کە مرۆڤ دەستی هەیە لە تێکدانی یا هۆکارە سروشتەکانیشمان باس کرد ئەم دوو هۆکارە وا ئەکات وردە وردە زیان بە ڕووکان بگەیەنێت و لە ڕووی باش. ژینگەشەوە تەئسیر کاتە بەڵێ. سەر کەش و هەوا. جا بۆیە من باسی ئەو هۆکارانەم کرد کە دەستی مرۆڤی تیایە چون ئێمە ئێستا کۆمەڵێک ڕێگەمان هەیە ڕاستە وا لامان وایە بۆ پاراستنی ڕووەکەکانە بەڵام ڕێگەی کیمیاییە، بۆ نمونە قڕکەری کیمیاییە، ئەم ڕێگانەمان هەیە، پێم خۆشە باسێکی ئا ئەم ڕێگە با بڵێن. چارەسەرانە بکەی کە لانەیە کێشەی زیاتر بێ. کاتێک ئێمە ئەمانەوێت چۆن دکتۆرێک عیلاجی مرۆڤێک ئەکا یاخود دکتۆرێکی ڤێرتەنەری عیلاجی ئاژەڵێک ئەکا پێویستە بزانێت هۆکارەکەی چی بووە لە نەخۆشەکە چییە و عەڕەز و عەلامەی لەسەر ئەو نەخۆشە چییە لە ژیانی ڕوەکیشا ئەم شتە هەیە نەخۆشی هەیە قڕکەر ئەتوانی بەکاربێنی ئەتوانی چ کاتێک بەکاری بێنی هۆکارەکەی بەکارهێنانی چییە کاتێک ئێمە دەستنیشانکردنی نەخۆشییەک لەسەر دارێک یاخود ڕووەکێک یاکو لەسەر خۆراکێک پێویستە بزانین هۆکارەکەی چییە، هۆکارەکەی یان ڕووەکییە یان فطڕییە یان بەکترییە یان ڤایرۆسییە، ئەمانە هەریەکە و تایبەتمەندی خۆی و هەریەکە و قڕکەری تایبەتی بە خۆی هەیە. ئەوەی زۆر زۆر باوە، ئەوەی زۆر زۆر مرۆڤەکان بەداخەوە بەکاریێنن زیاتر قڕکەرە کیمیاییەکانن، لەبەر ئەوەی زووتر دەکاتە ئەنجام. وە کەمترین کولفەشی تێچێ. زۆر باشە کاک عەلی. قرکەری تریشمان هەیە عەفو قرکەری بایلۆجیمان هەیە بەڵام ئەمە تۆزێک کاتی ئەوێ و لە دڕووی داهاتیشەوە کولفەی زیاتری ئەوێ بۆیە زیاتر بەلای قرکەرە کیمیایەکانا دەچین بۆ کۆنترۆڵکردنی ئەویش نەبێت ئەنجامەکە ئەنجامەکەی درەنگترە. بایلۆجیە ئەنجامەکەی درەنگترە بەڵام لە ڕووی کولفەوە لە ڕووی کاتیشەوە پێچەوانەی قڕکەرە کیمیایەکانن. زۆر باشە کاک عەلی کەمێ قسە لەسەرەوە بکەین بێگومان بەپێی توێژینەوەکان لە سەیا هەشتای ئەو خواردنانەی کە ئێمە ڕۆژانە لە ژەمە خۆراکیەکانمانا بەکاریانەیەنین لە ڕوەک و سەوزەکان پێکهاتووە هەروەها لە سەیا نەوەهەشتی ئەو ئۆکسجینەی کە ڕۆژانە لە ڕێگەی هێناسەدانەوە هەڵیەمژین پەیوەندی بە ڕوەکەکانەوە هەیە کەواتە ئێمە چۆن بتوانین کارێکی لەم شێوازە بکەین ئەو هۆکارانەی کە بەڕێزتان باستان لێوە کرد بۆ نمونە کەمی کەینەوە ئێمە خۆمان ببینە هۆکارێک بۆ ئەوەی کە پارێزگاری لە ژیانی ڕوەکەکان بکەین پێویستمان بە چیە بۆ ئەم بابەتە؟ زۆر تەواوە. کاتێک ئێمە ئەمانەوێت ئەو ڕێژەی کە جەنابت باست کرد 80% خۆراکی جیهانی لەسەر ڕوەکەکانە ئیتر ڕوەکەکان بەلای ئاژەڵەکانەوە بەلای مرۆڤەکانەوە 80% خۆراکی ئامادەکراو یاخ ئەو خۆراکەی بەکار بێت 80% ی ڕۆک دابینی ئەکا و 98% یش ئۆکسجینی سەر زەوی لە ڕێی ڕۆکانەوە دەستنیشان ئەکرێ. کاتێک ئێمە ئەمانەوێ کە ئەو کاریگەرانەی لەسەر ڕۆکان دروست ئەبێ پێویستە بین وەک پێشتر ئاماژەمان پێکرد لایەنە سروشتەکان هەیە و لایەنە مرۆڤیەکان هەیە. سروشتەکان تا حەتێک ئەتوانین کۆنترۆڵی کەین. هەنێ ڕێگر هەیە کاتێک بۆ نمونە ئێمە دارستانێکمان هەیە یاخود حەقلێکمان هەیە کاتێک ئەمانەوێت ڕێگری کەین لە سووتانی پێویستە چەند ڕێنمایەکی ئەندازەی هەیە یاخود چەند ڕێنمایەکی ئەوەی هەیە بە جوتیارەکان یاخود بەوەی کە باخچەکە یاخود حەقلەکە بەڕێوە یاخود لە ڕووی دەستەی ژینگەیەوە پێیان بین کە بۆ نمونە کاتێک دارستانە دروستەکرێ یاخود حەقلێ دروستەکرێ پێویستە خطوطی خطوطی عەزلی ئاگر دروستکەین بۆی لە کاتێک ئاگر کەوتنەوە لە لە حەقلێکەوە کاتێک لایەنێک ئاگری کرد نەچێتە لایەکەی تر و هەمووی بچێتە هۆی تەشەنە نەکات لە ڕووی ئینسانیەوە کاتێک ئێمە ئەمانەوێ کە پارێزگاری لە ڕووەکان پێویستە یاسا هەبێت پێویستە کاتێک بۆ نە کەسێک دارێک ئەبڕێت پێویستە یاسا هەبێت لە ڕووی یاساوە غەرامەکردنە یاخود تەعویزکردنەوە بە دارێکە بەداخەوە لەم ساڵانەی دوایە تۆزێک داربڕین و هەڵپاچین و لەناوچونی دارەکان لەلای خۆشمان تۆزە زیا بوو بەهۆی نەبوونی تۆزێک یاساوە یاخود توندوتیژی بەرامبەر ئاژەڵەکان لە دارستانەکانە ئەکرێ یاخود هیچ هیچ پێبژاردنێک نییە لە مرۆڤەکان بۆ نە کاتێک دارێک ئەبڕێ پێبژاردنێکی پێ بکەن. یان لانەیە ئەو نەبڕی غەرامەکە کەم بێت کە کەسەکە هیچ نییە بزڵە دانێ بڵێ دارێک هۆکارەکەشی تۆزێک ئەچێتەوە ناو بوارێکی تر کە پێویست ناکە ئێمە ڕووین کەین کە لەوانەیە زۆر جار مەجبوور بێ بە سووتانی دارەکە پا لە دارستا یا لە لادێکانمانا مەجبوور پەنا بەرێ بۆ بڕینەوەی دارێک کە ئەمە زۆر وەکوو تاوانێک وایە بەرامبەر ژینگەی ئەو ناوچەیە جا کرێ. جەنابت باسی دارت کرد کە دار ببڕیەتەوە ئەبێ بەڵێ. غەرامەی بۆ بدرێ بۆ نموونە لە وڵاتێک وەک ئێران کەتیرە و گەوەن یەعنی ڕووەکێکی بچووکە تەنانەت بۆ ئەوە غەرامەی لەسەرە یەعنی هاووڵاتی ناتوانێ ئەوەش لێ بکاتەوە. هەر خۆی لە پێی سیستەمی هەر بڕینی داریش نەک لە بندا هەر هەڵپاچینێکی سەقات حەقی وایە غەڕامێکی باشی کەی چونکە تۆ وا ئەکەی ڕێژەی ئۆکسجین لەو دارەیە کە لەو شوێنەیا بێ تۆ وردە وردە لق و پۆپەکەی ئەخەی ڕێژەی ئۆکسجین کەم ئەکاتەوە وا ئەکات تەپ و تۆزێک یان کەش و هەوایەکی ئەو ناوە کۆنترۆڵ ناکات لە ڕووی کەش و هەوایەکی پاکەوە کە لەم ماوەیە کەش و هەوایەکمان بینی یانی بە ناشکری نەبێ کەش و هەوای نەبوو هوی ئەوە بوو ئینسان تیا لەو ژینگەیە بژی تەپ و تۆز خۆڵباری. باشە ئەو چ کاریگەریەکی هەبێ لەسەر سەلامەتی ڕوەک ئەو خۆڵبارینە؟ ئەم کاتێک کە خۆڵبارین دەکات دەبێتە هۆی داپوشتنی ئەو تەبەقەی کە لەسەر گەڵاکان هەیە واتە دەمیلەکان دائەخا توانای ئۆکسجین واتە تەنەفوس کردنی دارەکان ناتوانێت کە بۆ نمونە ئۆکسجین بداتەوە بە ژینگە و دوانۆکسیدی کاربۆن وەرگرێ و لە ڕووی زیندەچالاکیەکەش ناتوانێت زیندەچالاکی ڕۆشنە پێکهاتن ڕووبا واتە خۆراک بۆ خۆی و دارەکە دروست کا وردە وردە لەوانەیە لە زیندەچالاکەکانی ناڵێین بۆستێت بەڵام. وردە وردە کەواتە خاو دەبێت. گرنگە لە دوای خۆڵبارینەوە ئێمە دارەکان بشۆین. دارەکان بشۆین و تا پاکیان ئەتوانی کەینەوە. دارەکان بشۆین بە مەرجێک لە کاتێکا بێ کەش و هەوا گەرم نەبێت بۆی کاتێک تۆ ئەو گەڵا یاخۆ دارە تەڕ دەکەی یا لە کاتی ئێوارانا بێ یا شەوان بێ یان بەیانیان زوو چونکە کاتێک ئەو ئاوە بەرەو گەڵایە دەکەوێت وردە وردە دەبێت وەکو عەدەسە یاخود زەڕەبین لەسەر گەڵا دروست دەبێت لەوانە بۆی بچۆتە ببێتە هۆی سووتانی گەڵاکە و لەدەستدانی یاخود وشکبوونی دارەکە هەنێ جار. زۆر زۆر سپاس. دەستت خۆش بێت کاک عەلی سپاس بۆ زانیاریەکانت.